سلام هاورانی خوشویست. مرون تحیده لسامسون کرد. یکمین موبایلی زنجیری سامسون گلکسی ای با سال 2019 به شیوخی فرمی بردست لبازارکانی کردستان. این ویدیوش تایبه تا بحلب چرین و حسنگانی سرطایی با موبایلی سامسون گلکسی ای 50. بینر بند. هاورانی خوشویست. وکر بینید که اما پاکتی سامسون گلکسی ای 50 که لبشی پیش شوا رنگی تایبه تی موبایل که من پیپشاند پاشن لبشی پیش تو و کامو جارک تایبەت مەندیەکانی مۆبایلەکە لە خۆوە کرد. ئێستاش هەڵەسین باکردنەوەی پاکەتی مۆبایلەکە. بێگومان شێوازی با بڵێین کۆکردنەوەی پاکەتەکە یا خۆ شێوازی پاکەتەکە جیاوازەوەک لە شێوازەکانی تر بەم شێوەیە دوانین بیکەینەوە. ئەم مۆبایلەکەمانە بە شێوەیەکی کاتی بخێن ئەملاوە ئەبینین کە پێش هەموو شتێک بارگاویکەری خێرامانەیە ئەدەپتیڤ فاست چارجین وەک لێرایە بێن بە شێوازێکی زۆر جوان بە ئاوتپوتی دو ئەمپێر وەک لەسەر شاشەکە ئەیبینن. پاشان شێبڵمان هەیە لە جۆری سی وەک لێرە ئەیبینن. پاشان بیستۆشی تایبەتی یۆمان هەیە. پاشانیش لە بەشی خوارەوە دەرزی دەرکردنی سیم کارتمانە. پاشان شتێکی ترمان بیر نەچێت کە ئەمە شێوازێکی تازەیە لە بەشی سەرۆی پاکەتەکەیە. ئەم بەشە تایبەتەمان هەیە. ئەم بەشە ڕێبەری بەکارهێنان لە خۆوە گرێت وەک ئەیبینین لێرەیە. لەگەڵ بێگومان گرنگترین بەش کە ئەمە دیاری سامسۆنگە بریتێ لە دابۆشەرێکی ئاوی فەرمی پلاستیکی سامسۆنگ بۆ بەشی پشتەوەی مۆبایلەکە. هاوڕانی خۆشەویست، بێگومان لە بەشی پشتەوە توانین دەزگەکەی لێ بکەینەوە. ئەماش مۆبایلی سامسۆن گالاکسی ئای 50 بە ڕەنگی شینی ناوازە. بەڕاستی ڕەنگێکی زۆر زۆر جوان و ناوازەیە. وەکەبین هاوڕانی خۆشەویست، ئەگەر بە شێوەیەکی خێرە ئەم داپۆشەرە فەرمی سامسۆنگ تاقیب کەینەوە ئەبینین کە بە شێوەیەکی زۆر زۆر جوان ئەتوانێت مۆبایلەکە داپۆشێت و بیپارێزێت لە کەوتنە خوارەوەی لە ناکاوی خۆت کەوتنە خوارەوەی بێمە بەس لە هەمووشی گرنگترەوەی کە بەشی پشتەوەی کە ڕەنگە جوانەکە لە خۆگرێت لە کیز نادێت یاخود نافەوتێت لێت کە مابنین ڕۆژانە نەیبینیت. لە بەرەکەی شێ لە کارەکانی کڕین بایلەوەی کە بەڕاستی بەرگەکەی دەرکەوێت لە بەرەندێک لە بەرگەی ئاوی نیە و جوانەکەی لە دەسات. بەڵام لەگەڵ ئەم بەرگە ئاوی فەرمی سامسۆنگ هەم مۆبایلەکە دەپارێزێ هەم لەماکاتی شاتوانی چێژۆر بگرێت لەو ڕەنگە ناوازەی مۆبایلەکەت کە بێگومان کڕیتە. پێش چونە ناو سیستەم مێ ئاماژە بم بە شتێک پێش دەستپێکردن بە باسکردنی تایبەتمەندیەکانیش، بێگومان ئەم مۆبایلە لە ساتی دانانی ڤیدیۆ با سێ ڕەنگ بەردەستە لە کوردستانە. ئەم ڕەنگی کە لێرە ئەیبینین ڕەنگی شین، لەگەڵ ڕەنگی سپی مەرواری هاوشێوە ڕەنگی گالاکسی SD پلس، بەڵام کەمێک جیاوازی هەیە. پاشان ڕەنگی ڕەشکە ئیش بە هەمان شێوە لە بەشی خوارەوە یاخود لە بەشی پشتەوە مۆبایلەکە هەندێک ڕەنگی جیاواز لە خۆوە گرێت. هاوڕانی خۆشەویست، وەکە بینین کە ئەمەش چونە ناو سیستەمی سەرەکی مۆبایلی سامسۆنگ گالاکسی ئای 50. ئێستاش دەستەکەین بە باسکردنی تایبەتمەندیەکان. پێش هەموو شتێک ئەمە یەکەمین مۆبایلی سامسۆنگە لە زنجیرەی ئەی هاوشێوەی گالاکسی ئەی سی و گالاکسی ئەیدا کە دیزاینی تایبەتی شاشەی سامسۆن لە خۆوە گرێت کە سامسۆن بە ئینفینیتی یو لە ناویە بات کە کامێرەی سێلفی لە خۆوە گرێت. واتە ڕێژەی شاشەکەمان پێش هەموو شتێک بۆ بە 19.9 لە جیاتی 18.5.9 بۆ بە 19.9 بەمەش ڕێژەی شاشە بۆ لاشەی مۆبایلەکە زیاتر بە براورد بە مۆبایلەکانی تری پێشووی سامسۆنگ. بێگومان لە دیزاینەوەگەر ئەم بەرگەی لێ بکەینەوانێ ئەبینین کە یەشێک لە جوانترین دیزاینەکانی سامسۆنگ لە خۆوە گرێت بۆ ساڵی 2019. لە بەشی پشتەوە کە ئاماژەم پێیا کە سێ کامێرە لە خۆوە گرێت لەگەڵ فلاشی ئەڵەدیۆ. بێگومان لۆگۆی سامسۆنگ شوێنی پەنجەمۆرمانی لەبەرەوەی کە پەنجەمۆری لەژێر شاشە. هاوڕانی خۆشەویست، بێگومان لە بەشی لای چەپەوە شوێنی تایبەتمان هەیە بە سیم کارتی ژمارەیەک و ژمارە دوو لەگەڵ بێگای دێشی هەتاکو 512 گیگابایت. پاشان لە بەشی خوارەوە بڵندگۆیەکمان هەیە. پاشان کونی تایبەت بە مایکی ژمارەیەکمان هەیە. پاشان دەرچەی بارگاویکردن لە جۆری سی. پاشان دەرچەی تایبەت بە 20 جوێ. پاشان لە بەشی سەرەوە مایکی ژمارە دوومان هەیە وەک لێرایە بینین. پاشان لە بەشی پێشەوە کامێرەیەکی 25 مگاپیکسڵیمان هەیە. لە بەشی لای ڕاستی شەوانە دوگمەی داگرسانمان هەیە، دوگمەی کەمکردن و دوگمەی زیادکردنی دەنگمان هەیە. لە ڕووی پێکهاتەی مۆبایلەکەشەوە ئەگەر لە دوورەوە سیری بکەی دوا هەستەکەی چوشە بێ، بەڵام بەپێی ئەو زانیارانەی کە بڵاو کراوەتەوانێ ئەمە شوشە نیە بەڵکو مادەیەکی هاوشەوەی پلاستیکە، یاخود پۆلی کاربۆنێت کە لە شوشەوانەیە زیاتر نزیکەوەکو دەرکەوتنەکە، بەڵام شوشە نیە. ئەگەر بینە سەر شاشەی مۆبایلەکە ئەبینین کە بەڕاستی شاشەیەکی زۆر زۆر ناوازە لە خۆوە گرێت. سامسۆنیش یەکێکە لەو کۆمپانیانەی کە باشترین جۆری شاشە لە جیهانە دروستەکا و هەر شاشێک لە هەر مۆبایلێکی سامسۆن نابوونی هەبێ بێگومان باشترینی جیهانە بێ، بە تایبەتی لە زنجیرەی نۆت و زنجیرەی S و بە زنجیرەی ئەیش. بێگومان لەوە بەدەرنێ و جێگەی خۆشحاڵیە کە گالاکسی ئای 50 شاشەی ناوازەی سوپەر ئامۆلێد لە خۆوە گرێت. شاشەیەکی زۆر زۆر ڕۆشنە. هاوڕانی خۆشەویست،
وەکەی بینین ئەمە ئەوەیە کە لە شاشەکانی تری جیهکاتوانە بەڕاستی زۆر زۆر ڕۆشنە با کامێرەکە مە بجوانی توانی تۆمارکردنیە بێ ڕۆشنی شاشەی موبایلەکە کەم بکەینەوە. بگومان قەبارەکەی قەبارێکی گەورەی هەیە زۆر زۆر کونجاوە 6.4 ئینچە وریەکەی فول ئێ جی پلەسە 1080 پیکسل بە 2340 پیکسل کە ئەزموونێکی پیشاندانی باش ئەبەخشێت تۆی بەکارهێنەر هەم لە کاتی سێکردنی ڤیدیۆ هەم لە کاتی سێکردنی فیلمە هەم لە کاتی یاریپێکردنی یاریە دڵخواستەکانی تۆی بەکارهێنەرە. هاوڕانی خۆشەویست، ئەگەر بینە سەر برگی ناوەشی بێگومان برگی ناوەشی ئەم موبایلە پێکاتوە لە 128 گیگابایت، هەروەها پشتگیری برگی دەریشە وەک ئاماژەم پێیە بۆ 512 گیگابایت. هەرچی ڕامی موبایلەکەیە بە دوو جۆر بەردەستە، لە ساتی دانانە ڤیدیۆیە تەنها ڕامی 4 گیگا لە کوردستانە بەردەستە، بەڵام ڕامی 6 گیگا لە ساتی دانانە ڤیدیۆیە بەردەست نیە. هەرچی چارەسەرکەرە یەکێکە لە چارەسەرکەرە بە ناوبانگەکانی سامسۆنگ کە یەکەم موبایل ئەم چارەسەرکەرە بەکارێنێ پێکاتوە لە سامسۆنگ ئێکسینۆسی 960 بەڕاستی چارەسەرکەرێکی زۆر زۆر بەهێزە بە خێرایی 2.3 گیگاهێرتز لەگەڵ 1.7 گیگاهێرتزە کە بێگومان هەشت ناوەشی و قەبارەی چارەسەرکەرەکەش دەنانۆمەترە یەشێکە لە بەهێزترین چارەسەرکەرەکان کە سامسۆنگ دروستی کردبێ. بێگومان لە دوای چارەسەرکەری زنجیرەی گالاکسی ئێزە چارەسەرکەرێکی زۆر زۆر بەهێزە و کە ئەزموونێکی باشی یاریپێکردنە بەخشێتە تۆی بەکارهێنەر. و یارمەتی خۆش لە ڤیدیۆکانی کە ڤیدیۆی تایبەتمانە بێت بە تاقیکردنەوەی یاریە بە ناوبانگەکانی وەکو پابجی هاوشێوەکانی لەسەر ئەم موبایلە ناوازێ. هاوڕانی خۆشەویست، ئەگەر بینە سەر کامێرا بێگومان کامێرەی گالاکسی A50 لە بەشی پشتەوە سێ کامێرەمان هەیە. کامێرەیەکی 25 مگاپیکسلی کە کامێرەی سەرەکی موبایلەکەی بە 2.5 لە دوگمەی داگرستان ئەتوانین بکەینەوە. ئەمە کامێرەی ژمارەیەکە وەکو لێرایی بینن. هاوڕانی خۆشەویست، ئەمە کامێرەی ژمارەیەکە. پاشان ئەمەیان کامێرەی ژمارە دووە کە پێکهاتووە لە 8 مگاپیکسل کە هەڵەسێت بە گرتنی وێنە بە گۆشەی 123 بە مەژدیمەنێکی زیاتر لە ناو وێنەکەیە جێگەیە بێتەوانێ. پاشان کامێرەی ژمارە سێمانەیە کە پێکهاتووە لە زیادکردنی دۆخی فۆکەسی زیندوو بۆ گرتنی وێنەیشی تەڵەخکراوی پێشکەوت و کە لە پێش و پاش گرتنی وێنەکە توانی دەستکاریکردنی پلەی تەڵخی وێنە ژیراوەکەمان هەیە. بێگومان لە کۆتاییشا کامێرەی سەڵفیمان بیر نەچێت کە بە هەمان شێوە 25 مگاپیکسڵە و بێگومان کامێرەی ژمارە سێی موبایلە پێکهاتووە لە 5 مگاپیکسڵ. ئەگەر بینە سەر کامێرەی پێشەوە، هاوڕانی خۆشەویست، ئەمە شتێکی زۆر زۆر جوانە. هاوڕانی خۆشەویست، بینیتان ئەگەر سەیریشی کامێرەکە بکەن، با بیکەمە کامێرەی سەڵفی، ئەو شەوقە جوانەمان پێ بشانێ، ئەو شێوەی زنجیری گالاکسی S10. بەڕاستی ئەمە شتێکی زۆر زۆر جوانە. ئەمە کامێرەی پێشەوە بێگومان 25 مگاپیکسڵە و وەکو پێشتریش ئاماژەم پێوە توانای بەکارهێنانی یەک و دوو کامێرە لەبەرەوەی کە لە ڕێگەی دۆخی لای فۆکەس ئەوانێ توانای دەستکاریکردنی پلەی تەڵخی وێنەکەت هەیە. بەڕاستی بە شێوەیەکی زۆر زۆر جوان ئەتوانین وێنەکە بگرین و لامە کاتیشا کە یەک کامێرە واتە بەوای هەڵمەخڵەتێن کە ئەمە یەک کامێرەیە ئەتوانیشی دوو کامێرەش بکا کە بریتیە لە توانای گرتنی وێنەی تەڵخکراوی پێشکەوت و بە هەردوو کامێرەی پێشەوە هەردوو کامێرەی دووە کە بەڕاستی جێگەی دەستخۆشیە. هاوڕانی خۆشەویست، لە ڕووی پاتری و پێشوو بینە سەر ڕووکاری بەکارهێنەرەکە لە ڕووی پاتری ئەوانەیە بێگومان پاتری 4000 میلی ئەمپێر لە خۆگرێشێک لە گەورەترین با بڵێن توانای پاتریەکە لە هەر موبایلێکی سامسۆنگ نابوونی هەبێ لە هەمووشی گرنگتر ئەوەیە کە پشتگیری بارگاویکردنی خێراکات و دەرچەی جۆری سی لە خۆگرێ کە بەڕاستی ئەمە تایبەتمەندیێکی زۆر زۆر گرنگەکە لەم موبایلە هەیە. لە ڕووی سیستەمی شەوانی لەسەر ئەندروید 9.0 پای کارەکات کە بەڕاستی لە هەمووی گرنگتر ئەم تایبەتمەندیە ئەم ئەندرویدە بریتیە لەوەی کە ڕووکاری بەکارهێنەری وەنی سامسۆنگ لە خۆ ئەگرێت کە بەڕاستی ڕووکارێکی زۆر زۆر گرنگە، زیاتر بایەخەشی تەواوی دراوە بە بەکارهێنان یەکدەستی موبایلەکە. بنمونە وەکو لە بەرنامەی تەلەفۆنە ئەیبینین، لە بەرنامەی پەیوەندیەکانە ئەیبینین، زۆربەی زۆری شتەکان هاتۆتە بەشی خوارەوەی شاشەکە بۆی کە تۆی بەکارهێنەر لە هەموو سات و کاتەکانە بتوانی بە یەک دەست سود لە بەکارهێنانی موبایلەکە ببینیت بە یەک دەستی دیاریکراو، نەکۆی کە بە دوو دەست بیگریت و شاشەکەت لا گەورە بێ. بنمونە لێرە ئەیبینین لە سێتینە کە یەکەم جار سێتینە کەی توانی بەم شێوەیە لە جیاتی ئەوی کە لەسەرەوە بێت تۆ بە خراپی یاخود بە گرانی دەستت پێ بگات، لێرەوە زۆر بە ئاسانی توانیت هەر بەشێکی دیاریکراو ویست تاخیبکەی توان و بێگومان چەندین تایبەتمەندی جیاواز و گرنگ لە خۆ ئەگرێت لە نێوانیانە بەکارهێنانی دۆخی فلتەری ڕەنگی شین و هەروەها لەوەش گرنگتر بریتیە لە بەکارهێنانی دۆخی شەو کە لێرە بە نایت مۆد ناویێبات کە هەڵەسێت بۆ گۆڕینی هەموو بەرنامە پشتگیریکراوەکان بۆ ڕەنگی ڕەش. هەروەها بیریشمان نەچێت تایبەتمەندیشی تری گرنگمان هەیە بە شێوەی خەرەباسی بکەین کە پێ وترێت دۆڵبی ئەتمۆس کە هەڵەسێت بەبەخشینی ئەزموونێکی دەنگی سێ دووری لە ساتی پێوستکردنی 24 ژوێ کە لە کاتی سەیرکردنی ڤیدیۆ و فیلم و بەرنامە دڵخوازەکانی خۆت یاخود یاریپێکردنی یاریەکانی خۆت ئەتوانیت سوودی لێ ببینیت کە بەڕاستی ئەمەش تایبەتمەندیشی گرنگە. هاوڕانی خۆشەویست، یەشێک لە تایبەتمەندیە گرنگەکانی تری موبایلەکە بریتە لە لەخۆگرتنی پەنجەمۆری ژێر شاشە بە شێوازی دوو دووری، واتە ئۆپتیکاڵ سێ دووری نێوکو شێوازی گالاکسی ئێزدا. وەکە بینین کە بەم شێوە توانین پەنجەمۆرمان تۆمار بکەین لەسەر موبایلەکە. هاوڕانی خۆشەویست، وەکە بینین کە بە شێوەیەکی سەرکەوتوو پەنجەمۆرەکەمان زیاد کرد.
بگمان اما زوزو گرنگ با بین سری بزنین زور چاکا شو آیکون وین سکرین از آف اگر با پیم تایبت من دیبه ابید به شویه که سرکوتو یا خود به شویه که خو کارانه توانید آیکون اکا من پیب شام بلکات اکا کشاشا که کجاو تو گبین کلی رابه پنجه شیل بین باشان اتوانین خفلین بای لکا بکی نوانه با تاقی که نوجه ریکتر آوران خوش شویست بگو من پنجه شیل این پنجه مورکا من پیب شانه پنجه خین سرو خفلین بای لکا اکی نوم مجهری سیمش تاقی که نوانه با من اکاتو بزنین توانین با کجاویش بیکین بگو من با کجاویش توانین بیکین اگه بینی تنها آوران خوش شویست با کجاویش توانین بیکین آوران خوش شویست با که بینی لیره ابه پنجیب خیلی سر حتی او روشنای سالوزه ده اگر سید حتی هل کاری پنجا مورکم من لسر شاشکه دیاری کاتو پاشم بشیوی که سکوتو توانه قفلی میله که من کاتو حتی بدو شیوازه توانی بیکین و شیوازی که منو پنجی که لین پاشم پنجی خیلی سر شیوازی دو منوی که با کجاوی پنجی لین و قفلی میله که من با کاتو اما تابد مندی که زوز و گرنگه که لدیزاینی موبایل که پرستو الوی که لبشی پشتو هیچ شتیشی دیاری کرابونی نوید پاشان این نصر تابد مندی نصروی دمچا بشوی که خرا اوش تحقیقی نوانه بزن این امان چونه آورانی خوشویس شته کی زوگرین که لیره پیویسته که هم تایبت مدیه لابرین لبرو که اگر عمل نبین لسر شاش قفل که همینه تولدوه کردیم قفلیم بایل کم ایسا همان که در جابجه یکین بزنین و ببینید هم بشه یکی زور بشتوانی قفلی و بایل کمان باب که اتوال آورانی خوشویس نرخی سامسونگ گلکسی ای پنجال ساتی دانین این ویدیو بشه وازی دا وکاری پیش وقتا که دراو با برزانی که داوان کردو پیک هاتوال 273 دلار لگل لخو گردینی بانکی وزی فرمی سامسونگ به هزی 10000 میلی امپیر و بیا گمان لما ویده هاتو ببید یاری کن برده سبه و اما پیش بینی نرخی 250 دلار رو کم تری جکن و پیتیا بارمونی کاد با هم موبایل بشه ویشی گشتی موبایل که لروی پاتری و پاتری که زور به هزی 4000 میلی امپیر پشگیری کردنی برگایو کردنی خیره در چه جوری سی هر وال خو گردنی شاشه یکی روشنی نوازی سوپر امولید با وردی باشه که فول ایز جی پلاس لخو گردنی رامه که زور و هر وحا چهر سرکره که زور زور به سامسون اکسینوس 916 که ایکا تا یه شکل موبایل به هزکان که تایبت مندیشی ممنوندی یا خود نرخه که زور گنجای هبه تو چهر سرکره که به هزیشی هبه که حوکاری یکو یرمتی داره که زوز و گرنگ چی موبایل که لجا بچه کرنی کار گرنگ و کار سختکانه هر وحال لدانی او یرانه که پیویسی با گرافیک که زور هی میریش من نچه کامره که نوازی 25 مگاپیکسلی منه لپیشو که کاری دو کامره من بو که هر وحا لپشتی شوانه سه کامره نوازه من هی و هر وحا لوش گرنگ تر بریتر لخو گردنی برگی که نوازی که زور 128 گگا لگل پشگیری کردنی برگی درشه تا 512 گگا و که اماشاشم پیه سه جگش لخو گره و تا هم برگی درشی هم سیمکارتی جمعه کش مره دو هر وحا حکارکانی پرستن لموبایل پنجموری جر شاشو نصر ویدم چا اما نه همو یکاتوی که ایشک بل لموبایل پرفروش و سرکوتوکانی زنجیری ای با سالی 2019 کنر خیشی گنجایو هبل لنوان 200 دلار و با 250 دلار. هاورانی خوشوی زور سواز با سیکرنی ویدیو که با هیوای بلاو کردنی ویدیو کانی سامسونگ کرد لای هاور و کسان زیگه کانتان بایی که اوانیش بیبش نبن لن ویدیو هنی سامسونگ کرد تایبت و برمکانی سامسونگ لکردستان.